خەڵکی قەوماوی شاری وانن ئێمە وکوێکی نیشتمانی کوردستان پاڵپشتمانکردن بە هەموو شێوەیەك چونکە لەسەرێک مەسەلەکە مەسەلەی شاری وانە و لێقەوماوانی شاری وانە لە سەرێکی تریشەوە بەڕاستی ئەو جیانە نەتەوایەتیە لە ناو ئەو گەنجانە کە دروست دەبێت لە دەرەوەی وڵات ئێمە بە هەموو شێوەیەك سەپۆرتی دەکەین چونکە ئەوە بۆ دوا ڕۆژی گەلەکەمان باشە پێشی دەمەوێت دەستخۆشی لە دەبشدار بووان کەم بۆ هاتنیان ئەمێوان درێزانە دەستخۆشی لەوانە دەکەم کە ئەمەیان ئۆرگنایز کردی لێرە کە هاتن بۆ ئێرازۆ یارمەتیشی گەلێکی خەڵکی وان دەرێم هەموو کوردین و لە هەر سنوورەکی و لە هەموو لایەکی و نشتن لە بەیماندان نیە خۆزگە هەموو کوردیەکیش لە ئاستی خۆیەوە دەستکا بەم ئیشە خێرخوازانە لە دەرەوەی کوردستان شتێکی زۆر زۆر جوانە هیوادارم هەموو کوردێک بە ڕێگەی ئیمێل بە ڕێگەی بانک پارە بنێرێ بۆ ئەو وان یعنی شتێکی زۆر زۆر جوانە هیوادارم هەر بەردەوام بن لە یارمەتیدان پاشان بە مۆسیقا و گۆرانی و نمایشی کۆمیدیا ئاهەنگەکە تا درەنگانی شەو درێژەی کێشا سازدانی کۆنسێرتی هاوکاری بۆ شاری وان لە لەندەنی پایتەختی بەریتانیا کۆتایی هات ئامادەبوونی ئەو ژمارە زۆرەی کوردانی هەر چوار پارچەی کوردستان ئاماژەیەک بوو بۆ یەک پارچەی خاکی کوردستان ڕێبوار هەژار کەناڵی ئاسمانی گەلی کوردستان لەندەن